ئەمڕۆ ڕۆژی جیهانی ئەو خۆراکانەیە کاخود بڵێین ئەو خۆراکانەی بۆ کێش دابەزاندنە دژی ئەو خۆراکانەیە یانی ڕۆژێک کە دیاری کراوە ئەمە گرنگی و تایبەتمەندی خۆی هەیە وە بێگومان ئێستا بینی لە جیهانا زۆر کەس هەیە ئەم ڕێگایە گرێتە بەر لە ڕێگەی سیستەمی خواردنەوە ئەیەوێ کێشی خۆی دابەزێنێ وە پێچەوانەکەشی هەندێک کەسیان هەیە لاوازن ئەیانەوێ لە ڕێگەی سیستەمی خواردن و بەکارهێنانی کۆمەڵێ دەرمانی کیمیایی و بەکارهێنانی تەواوکەرە خۆراکیەکان ئەیانەوێت کێشی جەستەیان بەرزکەنەوە، بەڵام لە هەمان کاتا ئەگەر ئەمە لە ژێر ڕێنمایی کەسانی پسپۆڕ و پزیشکا نەبێ بێگومان لەوانەیە زیانی بەربکەوێت و بە پێی ئەوەی کە ئێستا لە تۆڕە کۆمەڵایەتیەکانا بەردەوام ڕیکلامەکان هەیە ئەم کەسانەی کە ئەیانەوێ ئەو بابەتانەی پەیوەستە بە کێش دابەزاندنەوە ئیتر لە حەپێکەوە تاوەکو ئەگاتە خواردنە گیاییەکان تاکو ئەگاتە تەواوکەرە خۆراکیەکان ئەمە ڕیکلامی بۆ کرێ ئەڵێ لە ماوەی 10 ڕۆژا تۆ 10 کیلۆ داگرە ئەمە چۆن ئەبێ؟ ئەی لە ماوەی 20 ساڵا کە تۆ توانیتە چەوریەکی زۆر لە جەستەی خۆتا کۆکەیتەوە بە 10 ڕۆژ چۆن ئەم چەوریە دابەزێ؟ کەواتە ئێمە ڕێگا تەندروستەکە چیە بیگرینە بەر و لە هەمان کاتیشا چۆن هۆشیاریمان هەبێ لەسەر ئەم بابەتە و ئەو خۆراکە تەندروستانەی کە ئێمە وەکو سیستەمی خۆراکەمانە و جەستەمان ڕۆژانە پێویستی بە پڕۆتین و پێویستی بە کالۆری و پێویستی بە ڤیتامینەکان و کانزاکان هەیە چۆن بتوانین لە خواردنێکی تەندروستەوە وەریبگرین. گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز دکتۆرە چیمەن ساڵح پسپۆڕی بواری خۆراک کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ میوانە. دکتۆرە زۆر بەخێر بێ بەیانی باش. سڵاو لێبێت بەیانیت باش. سڵاو لێبێ و بەیانی ئێوە و بەیانی بینەرانمان باش. هیوادارم لە ئەم گفتو ببورن لە ئەم گفتوگۆیە بتوانین سوودێک بگەیەنین بە بینەرانمان. سپاس بۆ ئامادەبوونت زۆر بەخێر بێی. دکتۆرە زۆر جار کە ئێمە هەر بابەتێک ڕۆژێکی بۆ دیاری ئەکرێ بێگومان گرنگی و تایبەتمەندی خۆی هەیە و ئەمە زەنگێکیشە بۆی کە بەردەوام ئاگادار بکرێیتەوە و هۆشیاریت هەبێ لەسەر ئەو بابەتە. ئەو خۆراکانەی کە بۆ کێش دابەزانە یاخو بە پێچەوانەکەیەوە بۆ کێش بەرزکردنەوەیە کە زۆر کەس ئەوەشی ئەوێ بیکەرێتە بەر خۆی لە چیا ئەبینێتەوە یاخو ئەم سیستەمە ئەبێ چ سیتەمێک بێ کەوا زیان ئەگەیەنێ بە جەستەی ئێمە؟ هەموو نیزامێک یەعنی کە ئێمە کە ئەیکەین پێویستە بزانین خۆی کێشەیەک هەیە لە وڵاتی ئێمەیا هەندە خەڵکانێکی زۆر هیچ حساب بۆ خۆراک ناکەن ئەڵێ ژیان یەک جارە و من هەرچی بمەوێ ئەیخۆم ئەیخۆم یەکێکی تر نەخێر لە بەرامبەری دائیمە وا هەستەکا وەک چۆن نەخۆش بێت یا نەقسێکی هەبێت ئەگەڕێ بە دوایا. سەیرەکەی جەنابت قسەیەک ئەکا ئەوی تر قسەی ئەکا لە ئیعلامێکەوە قسەیەک ئەکرێ لە ڕیکلامەکانەوە قسەیەک ئەکرێ ئەمەڵێ با ئەوە بکەم هەموو شتەکان ئەگرێتە بەر یان ڕەفیقێکی کەسێکی نیزامێکی گرتۆتە بەر ئەمیش ئەیگرێتە بەر بەڵام لە ڕاستیا تۆ ئەبێ باڵانسێک ڕابگری لە بەینی هەردووکیانا خۆراک نە ئەوەیە کە ئیهمالی بکەیت و بڵێی هیچ نییە، نە ئەوەشە چێژی ژیان لە خۆراکا تەنیا کۆکەیتەوە، یەعنی کە بڵێی هەر با من خۆراک بخۆم. ئەگەر تۆ خۆراکێکی تەندروستی باڵانس دانێی کە هەموو جۆرەکانی تیابێ، بەڵام بە مەرجێ ئێمە چەند خۆراکێکمان هەیە کە ئەگەر لە خۆراک لە خواردنەکانمان دەریکەین، وەکو ڕۆنی تەنەکە، وەکو برنجی سپی کە بە ڕێژەیەکی زۆر بخورێ، وەکو خواردنە چەورەکان، وەکو ئەو خواردنانەی کە ئیشی هەویرە کە ڕۆنێکی زۆری تێکرێ، زۆر جار هەیە ئێستا بەداخەوە ئەڵێ کولیچەم دروست کردووە بەس شەکری تێناکەم، وا هەست دەکا کولیچەکە بەس شەکرەکەی خراپە، نەخێر ئەو ئاردەکەی کە ئاردێکی سپیە هەر خراپە. ئەو ڕۆنەی کە کردوێتی پێی ڕۆنێکی خراپە، هەروەها ئەو ڕۆنە کە خراوەتە ناو فڕنەوە کە جاری وا هەیە ئەگاتە 250 دەرەجەش ئەمەش خراپە و لە کاتێکیشا ئەخورێ کاتێک کولیچە ئەخورێ هەموومان ئەزانین کاتی rest یەعنی کاتێ تۆ ئیسراحەتی دائەنیشی یەعنی لەگەڵ ژەما نییە. تۆ لەو کاتەیا ئەوە خۆی کە ئەسڵەن حسابی بۆ ناکەی کە لەوانەیە بەرامبەر بە یەک قاپ بەرامبەر بە ژەمێک بێ خواردنی پارچەیەک لەو شیرینیە لەبرۆ کە ئەم ڕۆژانەش دائەنرێ بۆ ئەوە نیە تۆ بە تەنیا لەو ڕۆژەیا ئەم شتەت لە بیر بێ نەخێر لەو ڕۆژانەیا کە تۆ دیسان بە خۆتا بچیتەوە بۆ ئەمساڵ من چی بکەم چۆن خۆراکەکانم هەڵبژێرم چۆن چ ڕێگایەک هەڵبژێرم و یەعنی ئەمەش زانیاریەک بۆ بینەران. کە هیچ ڕێگایەک باش نیە تۆ بەردەوام بی لەسەری چونکە لەش ڕایەت لەگەڵی ئێستا تۆ چەنێک ئەخۆی ئەگەر تۆ یەک قاپ هەموو ڕۆژێک یەک قاپ برنج بخۆی دوای ئەوە لە بەیانیا بیکە بە نیو قاپ پاش ماوەیەک لەشت ڕایەت لەگەڵی ئەویش ئەو هەندی کالۆریەی ئەو وزەی کە پێویستی بوو کەمی ئەکاتەوە ئەڵێ ئەمە مادەم تەقەشوفە و خواردن نیە و کەمە با من بیکەم بە نیوە لەبەرئ تۆ پاش ماوەیەک سەیرەکی قەڵەو بیتەوە بە هەمان کەم ئەنجا ئەو کەسە کەوێتە گلەیی. ئەڵێ من چەند خواردنیشم کەم کردۆتەوە هەر زەعیف نابم لەبەرئەوە وازی لێ ئەهێنێ لە نەکەی ئەنجا کە خواردنە زۆرەکەشی خواردەوە دوو ئەوەنەی تر قەڵەوە بێتەوە. دکتۆرە ئێمە ئەم سیستەمە هەر لە مناڵیەوە بە هەڵە فێرەکرێین یانی ئێستا گەر لەم کاتەی ئێستایا سەیرەکەی مناڵەکانمان بە کۆمەڵێ خواراک ئاشنا ئەکەین کە خۆراکی ناتەندروستە. بەڵێ بە یانی ئێستا گەر دڵنیاییەوە. جیاوازیە بکەین بۆ نمونە لەگەڵ مناڵێکا کە لە وڵاتە ئەوروپیەکانا لە ژێر سیستەمی خێزان و پەروەردەیا گەورە ئەبێت بەڵێ. ئەو خۆراکانەی ئەدرێتێ کە چوە قۆناغەکانی تری تەمەنیەوە ئەو خۆراکانە تەندروستانە بەردەوام لەگەڵ ژیانیایەت یانی ئەبێتە بەشێک لە ژیانی. ئێمە لێرە ئەم هەموو جبسە ئەکڕین بۆیە بەینەوە بۆ ماڵەوە ئەم هەموو شەربەتی قوتوە کارتۆنە ئەکڕین بۆیە بەینە ماڵەوە کە هەر هەمووی ناتەندروستە. دایک وەکو پاداشتێک وەک پاداشتێک جاری وایە جا ئێمە کاک سەرکۆ ئەوەمان بیر نەچێ ئێمە لە دایک کە مناڵەکەی ئەبێ لە چوارمانگیەوە یەکسەر بیر لەوە کاتەوە خواردنی باتێ ئەگەر زووتریش نەبێ کە یەعنی زانست پێمان ئەڵێ لەشی مرۆڤ گەدەی مرۆڤ لە دوای شەش مانگی ئامادەیە بۆ خواردن وەرگرتن نەک لە برەوی دایکێک بیرەکاتەوە لە برەوی مناڵەکەی قەڵەو بێ مناڵەکەی جوان بێ بیر لەوە ناکاتەوە زیانی پێگەین لەبەرئەوە زۆربەی دایکەکان لە چوارمانگیەوە دەست دەکەن بە خۆراک کە ئەمە یەکەم هەڵەیە ئەبێ ئێمە لە شەش مانگ کە ئەمڕۆ مناڵ شەش مانگی تەواو کرد ئەنجا دەست بکەین بە خۆراک پێدانی. هەڵەی دووەم کە دایکان ئەیکەن یەکسەر دەست دەکەن بە میوە و بە ئەو خۆراکانەی کە ئەدرێتێ کە شیرینە. بێگومان. کە مناڵ هەتا هەشت مانگ تەواوەکا باشە ئێمە بە سەوزە دەست پێ بکەین بە خۆراک. ئەگەر تۆ لێم پرسی بۆ بە سەوزە بۆ بە میوە نەبێت؟ مناڵ لەم ماوەیەیا ئەبێ زمانی ڕابێت بە خواردنێک کە تامی شیرین نیە. چونکە کە مناڵەکەت ڕاهێنا بە تامی شیرین دوایی خواردنی بێ تامی پێ ناخورێ. ئەگەر تۆ لەسەر سێو یان لەسەر مۆز مناڵەکەت ڕاهێنا و یاتێ دوایی کە برۆکلی بۆ ئەکەی کە سپێناخی بۆ کەی نایخوا دوایی جارێکی کە دایک گیر ئەخواتەوە بە دەست مناڵەکەی ئەڵێ چ بکەم نایخوا. کە لەبەرئەوە لە یەعنی کە دەست ئەکەین بە خۆراک ئێمە ئەبێ لە شەش مانگیەوە دەست پێ بکەین پێشتر نا لەو کاتەشەوە ئێمە بە سەوزەکان دەست پێ ئەکەین بە خواردنی بێ ڕۆن بێ خوێ بێ شەکر. خواردنە ڕوەکییەکان بەوانە. ڕوەکییەکان بەڵێ ئەتوانرێ هەر پەتاتە پەتاتە ورد بکرێ ئەتوانرێ کولەکە کولەکە چ کولەکە سەوزەکان بێ یان کولەکەی زەرد کە بیتا کارۆتینە و یەعنی ڤیتامین A یەکی زۆر باشیشی تیایە و بۆ مناڵ ئەتوانرێ بکوڵێنرێ و ورد بکرێ بە جوانی ئەوەی کە پێڵێن ماشت یەعنی وەک هەویری لێکرابێ و بدرێ بە مناڵەکە دوای ئەوە کە تۆ لە مناڵەکەت ڕاهێنا لەگەڵ ئەم سەوزانەیە ئەنجا یەیتە سەر میوەکان و میوەکانیش بۆ ئەوەی مناڵەکە ڕابێت لەسەر هەموو تامەکان یەعنی ئێستا یەکێک لە گەورە کێشەکانی وڵات یەعنی گەورەکانی ئێمە ئەوەیە کە تامە شیرینەکانی زۆر پێ خۆشە کە کاتێک سەوزە ئەخوا یان گیایەکان ئەخوا پێیەک وا هەست دەکا ئەمەش وەک سزایەکە بۆی عەزابێکە بۆی ئۆف کە ئەم خواردنە کە ناخۆشە بەس ئەگەر تۆ لە مناڵیەوە ڕاهاتبی لەسەر وەکو کاک سەرکۆ وتی لە یەعنی لە وڵاتە پێشکەوتووەکانا مناڵ ڕائەهێنن لەسەر هەموو تامەکان کە تۆ لەسەر هەموو تامەکان ڕاهاتی هەر تەنانەت بە شتە تاڵەکانیشەوە. کە تۆ ئەیخۆی هەست دەکەی ئەمەش جۆرە جیاوا تامێکی جیاوازە لە ئەوانی تر مەسەلەن ئێستا ئێمە گیای تاڵیشکمان هەیە کە گیایەکی زۆر باشە بەڵام تامێکی تاڵی هەیە بەس تۆ لەبەرئەوەی کە هەستەکەی بۆ جەستەت پێویستە بە خۆشیەوە ئەیخۆی هەست بەو تاڵی و ناخۆشی ناکەی کە ئەمە عقوبەیەکە بۆ تۆ لەبەرئەوەی تۆ شەکرت لێ بڕاوە من هەموو جارێکیش ئەڵێم گەورەکانمان کە توشی نەخۆشی ئەبن توشی زەخت ئەبن توشی شەکرە ئەبن بۆیە توشی ئەو سەدمە گەورەیە ئەبن لەبری خۆراکەکانیان زۆر ئەبێ بگۆڕن کە لە ڕاستیا خۆی کەسی تەندروست ئەبێ ئەو خۆراکانە بخوا بۆ ئەوەی توشی ئەم نەخۆشیانە نەبێت. زۆر ڕاستە. دکتۆرە چیمەن، بەپێی توێژینەوەکان کە لە ساڵی 1992 ەوە ئەم ڕۆژە دەستنیشان کراوە، ئەمە زەنگێکی ئاگادارکردنەوەیە بۆ هەردوو ڕەگەز، چ ژنان چ پیاوان، کە بتوانن هەم لە ڕووی دانانی سیستمێکی خۆراکی تەندروست، لە هەمان کاتا هۆشیارکردنەوە و ئاگادارکردنەوەیەکی زۆر زۆر باشە بۆ ئەوەی کە ئەو ڕێجیمانەی کە ئەیکەن بتوانن بە شێوازێکی دروست و تەندروست بێت. بۆیە ئەم ڕۆژەش دەستنیشان کراوە، بێگومان هاوکاتە لەگەڵ ئەوەی ڕەنگە زۆرینەی کەس. ڕووبەڕووی چەندین گرفتی تەندروستی بووبێتەوە، بۆیە لەلای خۆشمان ئەم بابەتە زۆر بە هەند وەرەگیرێت دکتۆرە. زۆر ڕاستە ئێستا یەعنی جێی دڵخۆشیە خەڵکانێکی زۆر ڕوویان کردۆتە خۆراک بەڵام لەگەڵ ئەوەشا یەعنی خراپی تیا هەیە کە بەڵێ یەعنی supplement خۆی ئێمە چەند نیزامێکمان هەیە نیزامی keto مان هەیە کە چەوریەکی زۆرە خوڕێ سەتا حەفتای ئەبێ چەوری بێ خواردنەکەت سەتا بیستی پرۆتینەکان بێ سەتا پێنجیشی کاربۆهێدراتێکی کەم کە لەو خواردانەی کە ئێمە ئیخۆین کە تیایەتی بەڵام جێی داخە خەڵکانی ئێمە کە هەر سیستمێک هەڵەبژێرن لەم سیستمەیا زۆر زیادەڕەوی تیا ئەکەن یان جاری وا هەیە ناپرسنەوە یەعنی کەسانێک وا ئەزانێ کە keto ی کرد ئیتر ئەبێ دووگ و بەزی دنیا بخوا کە ئەمە هەڵەیە. ئێمە کە ئەڵێین keto و کە چەوری وەرەگیرێ چەوریەکانە ئێمە دوو جۆر چەوریمان هەیە چەوریە تێرەکانمان هەیە و چەوریە ناتێرەکانمان هەیە کە لەم کاتەیا و کە ئێمە ئەبێ هەردووکی لە خۆراکەکەیا هەبێت هاوسەنگ بێت. بەڵێ لە مەسەلەن لە بایەم لە چەرەساتەکان کە هەموویان ڕێژەیەکی زۆر چەوریان تیایە لەبەرئەوە ئێمە نابێ بە تەنیا بیر لەوە بکەیتەوە کە تۆ keto ت کرد بە تەنیا گۆشتی سوور و چەورییەکانی بخۆی، نەخێر بیر لە شتەکانی کە بکەیتەوە، بیر لە سەوزەکان بکەیتەوە کە ئێمە بە تایبەتی لە keto یا لەبەرئەوەی ئێمە لە سەوزەکان یەعنی میوەکان تیایا بە تەواوی کەمەکرێتەوە و لا ئەبرێ، ئەبێ ئێمە بیر لەوە بکەینەوە کە جۆری خۆراکەکانمان هەموو ڤیتامینەکانی تیابێ. لەبەرئەوە من هەموو جارێک ئەڵێم کاتێک کە تۆ سیستمێک هەڵەبژێری بۆ خۆراکی خۆت ئەبێ لە بازاڕەوە دەست پێ بکەی کاتێک کە تۆ ئەچی بۆ بازاڕ چی هەڵەبژێری مەسەلەن بایەم بایەمێک جاری وا هەیە بۆ ماوەی ساڵێک کە ناوکەکەی دەرهاتووە یان کوتراوە دانراوە تۆ لێرە ئەم چەوریەی بۆ بە چەوریەکی خراپ ئێمە لێرەیا ئەتوانرێ بەکار بێنرێ لەبەرئەوە جۆری چەوریەکە کە هەڵەبژێری یان جۆری خۆراکە کە هەڵی ئەبژێرین زۆر گرنگە ئەبێ بزانین ئێمە چی هەڵەبژێرین یان چۆنیەتی لێنانەکانی یانی من ئەوەنەی کە گرنگە ئینسان چی بخوا من لە جیاتی ئەوەی کە زەیتی مەسەلەن زەیتی زەیتون ڕاستە دروستە بەکاری بێنم بەس ئەتوانم زەیتونەکە خۆشی بخۆم. لە جیاتی ئەوەی ئیعتیماد بخەمە سەر زەیتی گوێزی هندی یان مەسەلەن زەیت سەر زەیتی گوێز یان زەیتی بایەم با بایەمەکە خۆی بخۆم بە ڕێژەیەک ئەوە تەندروستترە. لە سەوزەکانا دائیمەن ئەو سەوزانەی کە هەڵ ئەبژێررێ لە بازاڕا زۆر لە سەوزەکانمان هەیە بەداخەوە لەوانەیە زۆربەی کاتەکان لە نەزانیەوە بێت جۆری هەڵگرتنی سەوزەکە لە شەوە تا بەیانی ئەیکەنە ئاو. ئەم سەوزەیە لە ناو ئەم ئاوایە کە زۆربەی ڤیتامین و ڕیشاڵەکانی ئەم سەوزەیە لە ناو ئەم ئاوەیا تواوەتەوە ڕۆشتووە دوایی ئێمە سەوزەیەکی زۆر کەم ڤیتامین و کەم زۆر کەم ڕیشاڵەکان ئەخۆین. باشە دکتۆرە زۆر کات ئێمە باسی ئەوەکەین کە چەند گرنگە ئێمە بتوانین ئەگەر سیستەمێکمان گرتە بەردەم بە تایبەتی بۆ خواردن بۆ کەسانی کە با سەرەتا لەو دەست پێ بکەین کە کێشێکی زۆریان هەیە وە پێچەوانەکەشی ئەوانەی کێشی کەمیان هەیە بە هەردوو ڕێگاکە. چەند گرنگە ئێمە چاو لە یەکتر نەکەین یانی بۆ نموونە من کێشێکی زۆرم هەیە چاو لە تۆ نەکەم کە تۆ کێشی خۆت دابەزاندوە چونکە جەستەی من لەگەڵ جەستەی تۆیا جیاوازە یەک بۆ یەک جیاوازترە وە لە هەمان کاتیشا پێکهاتەکانی جەستەی من لە خوێنەوە هەتاوەکو ڕشتنی پڕۆتین و ئەنزیمەکانیش هەمووی جیاوازی هەیە چەند گرنگە پێشەوە ئێمە کەسانی پسپۆڕ بمان بینێ پشکنینمان بۆ بکات ئایا جەستەی ئێمە لە ڕووی ڤیتامینەوە ڤیتامینەکانمان کەم نییە؟ زۆر ڕاستە. کانزاکانمان کەم نییە؟ یاخود زۆر گرفت یان یەک کەسە یەکسەر ڕاستەوخۆیەت برنج لا با شەکر لا با خوێ لا با واز لە ڕۆن ێنێ وەختێک ئەزا ئینجا هەندێک کەسیش بە تایبەتی من ئەم مانگی ڕەمەزانە چەند کەسێکم بینی لەناو هۆڵە وەرزشیەکانە یانی هاتبوو بە ڕۆژووش بوو هاتبوو ئەیەوێت سێ چارەکیش لەسەر جیازی ڕاکردن ڕابکات ئێ تۆ ڕێژەیەکی ئاو و خوێ لە جەستەت یەتە دەرەوە پێویستی بەوەیە کە ئاو بچێتەوە ناو جەستەت ئەمە دکتۆرە بەڕێزەکان زیاتر کە زانن زیانەکانی چەنە بۆ ئەندامەکانی ناومان چەند گرنگە ئێمە پرس و ڕامان هەبێ پشکنین بکەین بۆی کە بزانین ئایا چ خواردنێک بە ئێمە ئەکەوێ چ خواردنێک بە ئێمە ناکەوێ لە خۆمانەوە سەیری خوشک و برا و کەسەکانی کەمان نەکەین کە ئەمان چۆن کێشیان دابەزاندوە. ڕاستە لەبەرئەوە ئێمە کاتێک کە سیستمێک هەڵەبژێرین ڕاستە ئەبێ ئێمە بۆ خۆمان بزانین مەسەلەن یەکێک لەو شتانەی ڤیتامین دی کە ئێمە ئەمە بە تەنیا خۆی هۆرمۆن و ڤیتامینێکە کە ئەگەر بە تایبەتی ئێمە ئێستا هەر کاسێک لە ئێمە ئەگەر یعنی. چاودێری نەکردبێ نەقسی ڤیتامین دی هەیە لەبەروی لە وڵاتی ئێمە حەزمان لێ نیە بچینە بەر هەتاو لەبەروی ڕەش نەبینەوە و بەر هەتاویش ئەوە نیە ئێستا من ئاوا بچمە بەر هەتاو سوودێکی وەهای لێ ناکا ئەبێ بە زۆری سک کە یان پێست ئەبێ چەوریەکی باشی لە تیابێ ئەنجا تیشکی هەتاوەکە هەڵبژاردنی تیشکی هەتاوەکە باشترین کات بۆ هەڵبژاردنی یەعنی ئەو کاتەی کە هەتاو لێت با کە ماوەی بۆ tone ی دەموچاوی ئێمە تەقریبەن 20 دەقەیەک باشە ئەو کاتەی کە هەتاو ڕێکە یەعنی بە چیا بزانم من هەتاو ڕێکە گەر بچمە دەرێ زۆر سێبەرەکەم زۆر نەڕۆشتبێ ئەمە ئەمە ڤیتامین دی کە زۆر زۆر گرنگە ئێمە و هەموو کەسێک من قەت بە کەس ناڵێم supplement ەکان بەکاربێنێ بەڵام بۆ ڤیتامین دی نا. هەموو کاتێک ئەڵێم ئەگەر تۆ بتوانی بچیتە بەر هەتاو هەتاو لێت بە 20 دەقەیەک لە پشتیان لە سک ئەمە کات شتێکی زۆر باشە توانی پەڕۆیەک بێی بە دەم و چاوتا بۆ ئەوەی ئێمە کە هەست حەز ناکەین لەشمان دەم و چاومان ڕەش بێتەوە لە سەربانێک لە شوێنێک هەڵبژێری بە شەرتێک بە هەتا بە پەنجەرەشانە ڕوا ئەبێ direct لێمان با ئەگەر ئەمەنا ئەتوانرێ ڤیتامین دی هەڵبژێررێ ئێستا خۆشبەختانە لەگەڵ ڤیتامین دیا ڤیتامین کەی بە هەردووکیان وەکو supplement ێک کراوە کە ئەمانە ئەتوانرێ بەکاربهێنرێ دوای ئەوە جۆری قەڵەوی ئینسان ئەو کەسانەی کە زۆربەی کەس لە ئێستا لە بینەران ئەڵێ وەڵا ڕاست دەکەن دەست و باڵی باریکە یەعنی هیچ قەڵەو نییە بەس قەڵەویەکە لە مەنتیقەی ناوەڕاستیایەتی لە ورگی و لە ئەمانەیەتی کە ئەمە ئەم کەسانەی کە ئەمەیان هەیە ئەبێ بزانن کە ڕێ کێشەیان لە ئەنسۆلینا هەیە. کەواتە ئەمانە بە ڕێژەیەکی تەواوی ئەبێ شەکرەکان و چەوری کەم کەنەوە. دروستە. بەڵام ئەمەی کە یەعنی مەسەلەن کە هەمووی تەواوە ئەبێ لە هەموو لە هەموو شتەکانا یەعنی لە ڕێژەکانا کەم کاتەوە. لەبەرئەوە زۆر گرنگە ئێمە ئەبێ بزانین چ شتێک هەڵبژێرین و کاتی خواردنیش. یەکێک لە هەرە کێشەکانی وڵاتی ئێمە، ئێمە زۆر جار لەسەر سفرەکە و لەسەر مێزی نان خواردن، خواردنمان داناوە. یەعنی من بەیانی نانم خواردووە، لە دەوری سەعات نۆ و دەیە جاری وا هەیە چایەک لێ ئەنرێ یان هەر دائەنیشیت یان ئەو کەسانەی کە لە ماڵەوەن یان زۆر بەی کات لە حەتتا لە دائیرەکانیشا چایەک لێنن و شتێکی پێوە خۆن کە ئەمە هەڵەیە. ئەبێت تۆ کاتی دیاریکراوی خواردنت هەبێ لە دوای ئەوە لەو بەینانەیا نابێ شت بخۆی یەعنی من کاتێک بەیانی نانم خواردووە ڕێژەیەکی کەم شتم خواردووە بەڵام لە نیوەڕۆیە یەعنی ئەمە ڕێژەیەک ئەنسۆلینم ڕشتووە دوایی لە سەعات دەیە کە دیسان خواردنێکی کە ئەخۆم جاری وایە سەعات یانزەش کەسێکی کە شتێک ئەهێنێ ئەویشی لێ وەرەگرم نیوەڕۆ دیسان نانەخۆم. ئەمە بە ڕێژەیەکی زۆر بە بەردەوامی تۆ ئەنسۆلین ئەڕژێ. ئەم ئەنسۆلینە دوو شتمان بۆ ئەکا، هەم خواردنەکەمان خێرا بۆ بە تایبەتی شیرینییەکان هەرسەکا، هەم ئەو کالۆریەی کە زیادە لە لەشمان یەکسەر بە شێوەی چەوری کۆیەکاتەوە. ڕاستە دروستە. لەبەرئەوە ئەبێ ئێمە بزانین کاتەکان و باشترین کات ئێستا intermittent fasting کە بە ڕۆژووی متقطع ئەمە باشترین شتیک لەوەیایە کە تۆ دوورەخاتەوە لە خۆراک. لەبەرئەوە بەپێی خۆت موهیم لە دوانزە کاتژمێر کەمتر نەبێ باشترە یەعنی لە 14 کەمتر نەبێ چونکە لە دوای دوانزەوە دوانزە سەعاتەوە ئیتر لەشی ئێمە دەست دەکا بە سەرفی چەوری کەواتە تۆ ئیتر دوای ئەوە کە کاتێک نانەخۆی نان بخۆ بە تێری ئەو کاتەی تر کە ماوەی کە نان ناخۆی ئەم کاتانە چی تیایە ئەتوانری بیخۆی ئاو زۆر زۆر باشە ئێمە دیسان هەڵەمان هەیە بۆیە من ببورە شتەکان لەوانەیە تۆزێ تێکەڵ بکەم بەڵام حەز دەکەم ئێمە هەڵەکانمان بزانین لە کاتێکا کە خۆراک من لەسەر سفرەکە خواردنم گرتۆتەوە شەکر ناخۆم شت ناخۆم بەڵام ئەو هەڵانەی تر کە ئەکەم کە ئەم هەڵانەن لەوانەیە ببن بەهۆی قەڵەو بوونی من ئەو هەڵانەی کە یەکەم شت وتم ئەمەیە کە تۆ بە مەفتوحی حساب بۆ ئەوە ناکەی کە دەنکێک چکلێتت خواردووە، کە تۆزێک شتت خواردووە، کە یان تێرت نەک تێرتەک، تێرت ناکا بە عەکسەوە ئەنسۆلینە ڕۆژرێ دوای نیو سەعاتێکی کە تۆ برسی دەبێتەوە دیسان شتێکی کەی ئەوێ یەعنی گەدە وا لێ نەکەی مستەمڕ لە ئیشا بێ بە گەدە بڵێی تۆ کاتی خۆراکت هەیە کاتی ئیسراحەتیشت هەیە. کەواتە با بێینەوە سەر ئەو هەڵەکان کە لە ئاو خواردنەوەیە، خەڵکانێکی زۆر ئەڵێن من لەگەڵ هەموو پاروویەکا ئەبێ پەرداخێک ئاو بخۆم، ئەمە هەڵەکەی لە کوێیە؟ یەکەم ئەم ئاوەی کە ئەیخواتەوە گەدەی پڕەکا گەدە گەورە ئەبێ. دووەم ئەو ترشی HCl ەی کە لە مەعیدەیا ئەڕژێ ئەم ترشە خەفیفە بێتەوە لەبەرئەوە. خواردنەکان لەوانەیە کەسەکان تووشی بەدهەرسی بکا. دووەم کەسەکان بە تەواوی خۆراکی پێ ناخورێ زۆر دیسان تۆزێکی کە برسیە بێتەوە. لەبەرئەوە کاتی خۆر ئاو خواردنەوە کەی باشە 20 دەقەیەک پێش خۆراک لەگەڵ سەعاتێک پاش خۆراک کە تۆ نانەکەت خواردەوە سەعاتێک هەر نیو سەعات یان سەعاتی جارێ پەرداخێک بخۆینەوە تەنانەت باش نیە بە جارێک ئێمە دوو سێ پەرداخ ئاو بخۆینەوە تەنانەت ئەمە بۆ چاویش بۆ ئەو کەسانەی کە زەختی چاویان هەیە یەعنی بۆ ئەوەش باش نیە لەبەرئەوە ئەبێ ئێمە ئاوەکەمان هەڵبژێرین ئەم ئاوە چیەکە ئێمە بە نیو سەعات جارێ یان بە سەعاتی جارێک ئەیخۆینەوە ئەو برسێتیە درۆزنەی کە مەعیدە فێر بووە ئەخوات ئەوەمان لە بیرە باتەوە. ڕاست. کەواتە کاتێک کە تۆ ئاوەکە ئەخۆی هەست بە تێری ئەکەی. بێگومان. ئەمە لە لایەک کەواتە ئاو خواردنەوە زۆر گرنگە. خواردنەوەی چاییەکان هەر چایەک کە تۆ هەڵی ئەبژێری چای گیایی بێت تەنانەت چای ڕەشیش ئاساییە چای سەوز ئاساییە بە مەرجێک چۆنێتی لێنانی چاکەش. نا من چاکە بکوڵێنم. یان جاری وەهایە چایەکە لە تەنیشتی ئاگرەکەوە یان بە تایبەتی لە زستانا لە تەنیشتی زۆپاکەوە هەر چایەکەی بەیانی دانێمەوە بۆ دکتۆرە زۆر کات نیوەڕۆژ. پێش نان خواردنیش هەندێک کەسمان هەیە وا ڕاهاتووە بە تایبەت ئەو کەسانەی کە چوونەتە تەمەنەوە حەز ئەکەن پێش ئەوەی نانەکەیان بخۆن چا بخۆن ئەمە تا چەندە ڕێگەیەکی ئەگەر دروستە؟ تا یەعنی سەعاتێک پێش خۆراکەکە بێ ئاساییە بە مەرجێک چۆنێتی لێنانی چایەکە یەعنی ئەبێ چا ئەو گیایەی کە ئەتەوێ لە گوڵەبەیبوون بێ لە هەر هەموو گیایەک یەعنی حەتتا ئەو گیایانەی کە ئێمە بەهارە ئەتوانین وشکی کەینەوە دوایی بیکەین بە چا. بێگومان. چونکە ئەمانە ڤیتامینەکان و مینەڕاڵەکانمان ئەیاتێ یەعنی کانزاکان بەڵام کالۆری تیا نیە هەستێکی تێریمان ئەیاتێ ئەمانە بەس بە تەنیا ئاوە لە ئاوەکە ئەکوڵێنی مەسەلەن گیایەکە ئەکەیتە بنی قۆریەکە و ئەو ئاوە لە گەرمەی پێ ئەکەیت و ماوەی دە دەقەیەک یان پێنج دەقەیەک دای ئەنێی تا ئەو خۆی ڕەنگاو ئەیاتەوە هەموو ئەو مکەوناتەی ئەچێتە ناوی و دوایی بە تەنیا بەکار بهێنرێ بۆ ئەو کەسانەی کە حەزیان مەسەلەن ئەڵێ ئێ من چی بکەم حەزم لە نەستەلەیە یان حەزم لە پارچەیەک شیرینیە کە بیخۆم ئەو کاتە تۆ ئەتوانی لە دوای ژەمی خۆراکەکەت بیخۆی ئەمە من پێت ئەڵێم خراپە شیرینیەکە یەعنی هەوڵ بەی تۆ شیرینی نەخۆی بەڵام ئەگەر هەر خواردت ئەو کاتە بیخۆی بۆ ئەوەی بە یەک جار ئەنسۆلینی ڕەش لەش بڕژێ یەعنی لەش وا لێ بکرێ یەعنی من داوا لە بینەرانەکەم ئەو برنج و ئارد و نان و ئەو شتانەی کە ئەیانەوێ بیخۆن هەوڵ بەن بیخەنە یەک ژەمیانەوە بۆ ئەوەی ئەنسۆلین یەک ژەم بڕێژرێ و باشترە ژەمەکەش بەیانیان بێ. یان بەیانیان بێ یان سەعات یانزە بێ مەسەلەن زۆر ماڵ هەیە ئێستا هەر لە سەعات یانزەیا نانەخوا و یەعنی بەیانی نیۆڕۆی کردۆتە یەک کاتەوە دوایی بۆ ئێوارەش نانەخوا ئەمە ڕێگایەکی تەندروستە خراپ نییە بەڵام هەوڵ نەیەی تۆ ئەنسۆلین لە هەردوو وەجبەکەیا بڕێژرێ یەعنی شیرینی و ئەوەی کە ئەتەوێ لە ژەمی بەیانیانا بیخۆ باشترین شت ئەوەیە کە لە ژەمی ئێوارانا ئێمە بیکەین ژەمێک بێ کە کاربۆیدراتی تیا نەبێ. ئەگەر چیە ژەمێک یەعنی بپرسین چیە ئەمە ئەگەر کاربۆیدراتی تیا نەبێ تۆ ئەتوانی سەوزە و زەڵاتە بکەی سەوزە و زەڵاتەکە ئەتوانی ئەم کاتە زەیتی زەیتونی تێکەڵ کەی بۆ ئەوەی خواردنەکەت چەوری تیا بێ زائیدەن یەکێک لە پرۆتینەکان زۆر زۆر ناتەندروستە ئێمە پرۆتین کەم کەینەوە کە دیسان یەکێکە لە هەڵەکانی ئێمە کە ئێمە پرۆتین کەمە خۆین بە ناوی ئەوەی هێلکە چەورە مەسەلەن گۆشت چەورە یان پێمان ئەڵێن گۆشت خراپە، گۆشتێک خراپە گۆشتێکی سوور خراپە کە بە مەوادی کیمیاوی گەورە کرابێ، ئەگینا گۆشتێکی تەندروست بێنی و چەوریەکەی لێ بکەیتەوە زۆر زیاخۆری نەکەی لە چەوریەکەیا یان ئەگەر چەوریەکەیت وەکو دووگ خوارد لە چەوریەکانی کەم کە کەم کەیتەوە. باشە هەروەها لە ڕۆنەکانا ئێمە هەوڵ بەین ڕۆنی تەندروست بەکار بێنین و زەیتی زەیتون باشترین ڕۆنە، ڕۆنی دووگ خراپ نییە بەڵام تکایە نابێ بە کراوەیی لێی بخورێ بە تایبەتی تۆ ئەگەر لەگەڵیا نانت خوارد یا برنجت خوارد یان شتێکی کە یان پەتاتەت لەگەڵی خوارد ئەمانە کە هەموویان ڕێگەی ناتەندروستن بەڵام ئەگەر ئێمە بێیت و شەو ئەم زەڵاتەیە بکەین یەعنی لە نانی ئێوارەیا سەوزەیەکی زۆری لەگەڵا بەکار بێنین و دوو هێلکەی ئەگەر لەگەڵا بخۆین یان پارچەیەک گۆشت ئەوەنەی یەعنی چەنێک گۆشت تەندروستە بە قیاسی ناولەپی خۆت. چەنێکە بە ئەستووری پەنجەی خۆت ئەتوانی ئەم پارچەیە بەکار بهێنرێ و تەندروستە و تەنانەت بۆ ئەو کەسانەی کە نەخۆشی دڵیان هەیە ئەوانەی کە پرۆستاتیان هەیە زیانیان پێ ناگەینێ لە ڕۆژێکی کەیا ئەتوانی پاقلە فاسۆلیا لۆبیا ئەمانە ڕاستە کاربۆهێدراتێکیان تیایە بەڵام ڕێژەیەکی باش پرۆتینی تیایە و ئێمە ئەشتوانین ئەگەر ئەو پارچە گۆشتەش بیکەین بە دوو ژەم بۆ خۆمان و لەگەڵیا پارچەیەک یەعنی کوپێک فاسۆلیا و لۆبیامان تێکەڵی زەڵاتەکەمان کرد ئەتوانین هەم خواردنێکی ئاسانە تەندروستە و زۆر کەواتە هەموو خواردنەکان بە گشتی سوود و تایبەتمەندی و بەهای خۆراکی هەیە بەڵام بەو ڕێژەیە بخورێ کە پێویستمانە زیادەڕۆیی تیا نەکرێ. بێینە سەر بابەتێکی کە ئەویش هەر پەیوەستە بەوەی کە لەسەر دابەزاندن و بەرزکردنەوەی کێشە بۆ هەموومان بەبێ جیاوازی لە هەردوو ڕەگەزەکەیە ئەویش ئەو ڕیکلامانەیە کە بڵاوکردنەوەی کۆمەڵێ حەپ و دەرمانی کیمیاییە یاخو کۆمەڵێ دەرمانی گیاییە کە لە کۆمەڵێ سەنتەرا ئەفرۆشرێ بە ڕێگەی ئەوەی کە بەس لەبەرئەوەی بەرهەمەکانیان ساغ بکەنەوە ئێتر گوێ نایە بە جەستەی ئێمە کە چیمان بەسەر یەت. ئەمانە دکتۆرە تا چەند زیان بە جەستەی ئێمە ئەگەیەنێ و ئێمە نەکەوینە دوای ئەوەی کە بڵێین با شەش مانگ ڕیازە نەکەین وەرزش نەکەین بەڵام بە دە ڕۆژ ئەتوانین ئەوەی ئەو شەش مانگە بتوانین لە جەستەی خۆمان بکەینەوە بەڵام نازانین چیمان لێ کا لە دوای. ڕاستە خۆی باشترین دابەزاندن ئەگەر تۆ متابەعەی کێشی خۆت بکەی لە هەفتەیەکا لە نیو کیلۆ maximum یەعنی زۆرترین شت بەبێ بگاتە کیلۆیەک زیاتر دانابەزێ زۆر جار ئەم دەرمانانەی کە ڕیکلامیان بۆ کەن لە دوو شێوە ئیشەکەن هەندێکی ئاوی لەش فڕێ ئەیاتە دەرێ کە من هەستەکەم زەعیف بووم بەڵام لە ڕاستیا ئاو نەبووم لە هەمان بە هەمان شێوەش بۆ ئەو حەبانەی کە بۆ قەڵەوی بەکارەهێنرێ کە هەندێک کەس بۆ قەڵەوی بەکارێنن یان مەسەلەن بۆ ئەوانەی کە یاری زانەکان بەکارێنن لە پرۆتینەکانیانە تەنیا ئاو لە جەستەیان کۆئەکاتەوە لەبەرئەوە ئەو هەست بە گەورەیی عەزەلەکەی ئەکا بەڵام خۆی لە ڕاستیا ئاوە لەبەرئەوە بێ ئەمە ئاگادار بین کە ئەم ئاوە کێشە بۆ ئێمە دروست دەکا لەبەرئەوە لە ڕیکلامەکانا ئەمە هەندێکیان بە ئاو لەسەر ئاو ئیشەکا هەندێکیان لەسەر چەوری ئیشەکا تکایە ئەمانە هەندێکیان زۆر زیان بە ئێمە ئەگەیەنن چیەکەن هەندێکیان ئەڵێ بە شێوەیەکی تەندروستیە بەڵام نایەڵێ چەوری لەشت بمژرێ لەسەر چەوری ئیشەکا ئەو کەسە سکچونێکی خەفیف سکی ئەچێ چەوریەکەی فڕێ ئەیاتە دەرێ و فعلەن پێی زەعیفە بێ ئەو ڕاستە چەوری نامژرێ بەڵام ئێمە ئەو ڤیتامیناتەمان لە دەست ئەیەین کە لە چەوریا ئەتوێنەوە کەواتە لەبەرئەوە ئێمە لە هەموو کاتێک یەعنی تا 35% ی خۆراکەکانمان ئەبێ چەوری بێت بەڵام کە تۆ ئەم چەوریە ناهێڵی بمژرێت لە لەشا لە ڕوویەکەوە کە کالۆریەکەت لێ ئەڕوا ڕاستە زیان پێ ناگەیەنێ بەڵام لە ڕووی ڤیتامیناتەکانەوە زۆر زۆر زیانت پێ ئەگەیەنێ کە کێشەش لەوایە ئەو ڤیتامینانەن کە وەکو A کە ڤیتامین A عیلاقەی هەیە لەبەرئەو کەسانە سەیرەکەی توشی قژ ڕوتانەوە و پێست و چرچ بوونی پێست و ئەمانە ئەبن کە یەکێک لەوانەی کە ئێمە هەموومان بە ژن و پیاوەوە نامانەوێ پێستمان چرچ بێ نامانەوێ پیر ببین ئەمە یەکێک لە ئەو ڤیتامین ڤیتامین K کە هەم عیلاقەیەکی زۆری هەیە بە ئێسقانەکانمانەوە ڤیتامین D کە شوێنێک نییە لە جەستەیا من بڵێم ڤیتامین D عیلاقەی نیە بە سەریەوە کە ئەمانە هەمووی لە چەوریەکەیە لەناو ئەو چەوریا فڕێ ئەدرێتە دەرێ و ئێمە هیچی سوودی لێ نابینین لەبەر ئەوە ناتەندروستترین شت ئەوەیە کە ئێمە ئەم گیایانە بەکاربێنین ئەم یانی شتە دەستکردانەی کە لە ماوەیەکی کەما ئەڵێ لە ماوەیەک هەفتەیەکە بە بێ ڕێجیم تۆ ئەوەنە کیلۆ دە کیلۆ دائەبەزێنی یانی تۆ ئەمە لەناوبردنێکی بە تەواوی جەستەی خۆتە. لەبەر ئەوە باشترین تکایە باشترین کات کە یەعنی باشترین ڕێجیم کە تۆ هەڵی بژێری بۆ لەشی خۆت لە کاتێکایە کە لە بازاڕە جۆرە تەندروستەکان خواردن هەڵبژێری و لە کاتێک کە لەسەر سفرەی تۆ هەوڵ مەدە زیاخۆری بکەی یا ئەوەتا ئەو خۆراکەی کە ئەیخۆی دابەشی بکە بەسەر دوو ژەمە یان سێ ژەم لەوە زیاتر مەخۆن کاتی تر کە یەکێک هات و بەرامبەرت و پارچەیەک شیرینی بۆ ڕاگرتیت مەیخۆ، ئەگەر هەر زۆر حەزیشت لێکرد هەڵیگرە بۆ کاتی خواردنەکە بۆ ئەوەی یەک جار. تۆ ئەنسۆلین وەڕاژرێ. کەواتە دکتۆرە بە پێی وتەکانی بەڕێزت دووبارە بگەڕێینەوە بۆ ژیان بەڵام بە شێوازێکی دروست و تەندروست کە پێکهاتەی خۆراکەکانمان سەرجەم بابەتە ڕووەکیەکان بێت و زایدەن ئەو خواردنانەی کە ڕەنگاوڕەنگن ڕەنگیان تیایە ئەمە بێگومان سوودێکی تەندروستی یەکجار بەڵێ هەموو ڕۆژێک لەسەر مێزەکەی تۆ شەرت نیە لە یەک ژەما لە هەر سێ ژەمەکەیا تۆ ئەبێ پێنج ڕەنگ بخۆی بە تایبەتی لە سەوزەکانا ئەمە با قسەیەکی دڵخۆشکەریش بڵێم بە بینەران تۆ بەس لە شیرینی لە شیرینی بگرەرەوە لە چەوریا حسابی بۆ بکە ئەگینا لە سەوزەکان هەتا تێرە خۆی بخۆ باشە. چەنێکت پێ ئەخورێ بۆیە باشترین ئەوەیە تۆ لە بیدایەتەوە زەڵاتەکەت بخۆی چونکە کە تۆ ئەگەر هاتی برنج و گۆشتەکەت خوارد ئەمجارە چیەکەی جاری وایە جێگەت بۆ نامێنێتەوە بۆ زەڵاتەکە. خۆ زۆر کات خۆمان زۆر تەندروست زۆربەی هاوڵاتیان لەوانەیە لەگە بینەرەکانمانا ئێسا بەڕێزێکیش پەیوەندی کردووە پرسیارێکی هەیە ئەڵێ ئێسا بە بێنەی ئەوەی کە لە میدیاکانە یاخود لە تۆڕە کۆمەڵایەتیەکانە هەندێک کەس کە ڕێز و خۆشەویستیمانەیە کۆمەڵێک ڕێگا خەنە بەردەم هاوڵاتیان لەوانەیە سەرلێشێویان لا دروست بێ ئەڵێ من تەمەنم 40 ساڵە ئایا ژەمی بەیانیان بخۆم ئێستا یان نەیخۆم؟ یاخود ژەمی بەیانیان تا چەند کاریگەری هەیە لەسەر تەندروستی و جەستەی من؟ چونکە ئێمە هەمیشە وا ڕاهاتوین ئەڵێین ژەمی بەیانیان ژەمێکی زۆر گرنگە و ژەمێکە لەبەرئەوەی کە ئێمە ماوەی چەند کاتژمێرێک جەستەمان پشووی وەرگرتووە و لەمان کاتیشا پێویستمان بۆیە ڕێژەیەکی باش لە پڕۆتین و ڤیتامینەکان بێتەوە ناو جەستەی ئێمە و ئێمە ڕۆژانە ینە دەرەوە کارەکەین ئەی کە گەر وزەیەکی باشمان نەبێ بە چی کار بکەین؟ وە زۆر کەسیش هەیە ئەڵێ ژەمی بەیانیان ژەمێکی باش بخۆ لەبەرئەوەی کە بتوانی تەندروستیەکی باش هەبێ و بتوانی وزەیەکی باش ببەخشی. وەڵامی تۆ دکتۆرە بۆ ئەم بەڕێزە چیە کە پرسیاری کردووە ئایا چی بکات بیخوا ژەمی بەیانیان نەیخوات؟ من پێیەڵێم ژەمی بەیانیان باش و خراپە ئەزانی بۆ؟ ئەگەر ئەو کەسەی ئێوارە نانێکی باشی خواردبێ تەواوی هەموو یەعنی بە تەواوی وەری گرتبێ با ئەتوانێ نانی بەیانی نەخوا. بەڵام ئەو کەسەی کە ئێواران شتێکی کەم قاپێک زەڵاتەی خواردووە ئەتوانێ یەعنی پێویستی پێیەتی چونکە ئەو کاتەی کە تۆ لە ڕێجیما سەرت دێشێ ئەمە دڵنیابە کە تۆ تاقەت نییە وزەت نییە کە ئەمە وا لە مێشکەکا کە وزەی نەبوو زۆر جار هەیە بپوکێتەوە لەبەر ئەوە یان ئەوانەی کە ئیش ئەکەن یەعنی تۆ بە ڕۆژ ئەچی ئیش ئەکەی تاقەت ئەوێ لەبەرئەوە ئەتوانی نانی بەیانی بخۆی بەڵام چی بێت نانی بەیانیەکەمان؟ من باشتر وایە بەو برادەرە بڵێم چی بێ نانی بەیانیەکەی یەعنی کە ئێمە پرۆتین نابێ لە بیر بکەین چونکە پرۆتین ئەوەی کە ئەو خەڵکانەی و ئەتوانێ هەموو بینەر تاقی بکاتەوە تۆ وەرە نانی بەیانی نانێکی سپی بێنە بە تۆزێک ماستەوە یان بە قاپێک ماستەوە بیخۆ تۆ سەعاتێک دوو سەعات نابا برسیتە بۆ لەبرۆی نانێکی سپیت خواردووە تکایە تکایە ئەوەی کە لە ناو ڕێجیمی خواردنەکانتانا تۆ هەر ڕێژەیەک هەڵەبژێری تەندروستە یەعنی تۆ بیخۆی نانی بەیانی تەندروستە نەخۆی نانی بەیانی هەر تەندروستە بە مەرجێ بزانیت ئەگەر خواردت نانی بازاڕ و ئەوەی کە سۆدەی تیایە بە تایبەتی ئێستا زۆربەی نانەکان سۆدەیان تێکرێ ئەم سۆدەیە چیەکە ڤیتامین B one هەیە لە جەستەی ئێمەیا و لە ناو نانەکەیا هەیە بۆیە زەرتەڵە گەڕێ ئەم ڤیتامین B one ە وا ئەکا کە جەستەی ئێمە کاربۆهێدرات سەرف بکا هەروەها مادەی مەگنسیۆم کە لە زۆربەی چەرەساتەکانیشا هەیە ئەمانە ئەگەر تۆ ئەمانە بخۆی کاربۆهیدراتی لەشت سەرفەکەی بەڵام من کە نانێکی سپیم خوارد بەبێ هیچ شتێکی تر یان جاری وایە کەسانێک هەیە هەر نان و زۆر جار هەیە بە چایەکەوە ئەڵێ پارچەیەک سەمونە خۆم بە چایەکەوە ئەمە زۆر ناتەندروستی کرد لەبەر ئەوە ئێمە پێویستمان پێیەتی لە نانی بەیانیانە ئەگەر خواردمان شۆفان یان نانی بۆر ئەو نانەی کە ئیش یەعنی پاک نەکراوە توێکڵەکەی فڕێ نەدراوە خومرەیەکی زۆری تێ نەکراوە لەبەرئەوە ئێمە ئەبێ ئەمانە لابەین ئەگەر ئەوە بخورێ بە هێلکەوە بە مەسەلەن بە پارچەیەک پەنیرەوە ئێمە ئەزانین پەنیر پەنیری کە کایزنی تیا ئەم کایزنە واکە تۆ برسیت نەبێ لەبەرئەوە کە تۆ نانەکە جاری وایە خەڵکان نانی بەیانی ناخۆن بەڵام ئەڕۆن دووسێ شتی تر لەوانە ئەخۆن بەڵام نە تۆ نانی بەیانیەکەو بە مەزبوتی بخۆ دانەوێڵەیەکی پاک نەکراو بخۆ، دوای ئەوە لە ناوەڕاستی ڕۆژەکە هیچی تر مەخۆ، زیادە خۆری مەکە، لەو کاتەیا خواردنەکەی تەندروستە و ئەتوانێ بیخوات. دەست خۆش دکتۆرە سپاس بۆ تۆ. سپاس بۆ ئێوەش. بەهیوای ئەوەی کە هەموومان بتوانین ئاگامان لە ژەمە خواراکەکانی خۆمان بێ و ئەو کەسانەشی ئەچنە سەر ئەوەی کە لە ڕێگەی خۆراکەوە کێشی خۆیان دابگرن هیوای ئەوەی کە بە ڕێگای ناتەندروست. نەڕۆن بتوانن پرسیان هەبێ پشکنین بکەن لای کەسانی پسپۆڕ و خۆشیان کاک سەرکۆ یانی خۆت تو کاتێک کە خواردنێک کە خۆی جەستە وەڵامی هەیە بۆت کاتێک کە گێژ بووی کە تۆ پێت ناخۆش بوو کە دائیمە برسی بووی یەکێک لە هەرە خراپەکانی ئەوەیە کە تۆ هەست بە برسێتی بکەی بۆیە من پێتان ئەڵێم سەوزە بە مەفتوحی بخۆن چونکە سەوزەکە وات لێکا کە تۆ هەستی تێریت زۆر زۆر سوپاس بۆ بەڕێزتان دکتۆرە چیمەن ساڵح، بەڕێزتان پسپۆڕی بواری خۆراک کۆمەڵێک زانیاری ورد و باشت لە لایەنی تەندروستیەوە بۆ ئێمە و بە بینەرانی خۆشەویست بەخشی.